السلام عليكم ورحمة الله وبركاته. صلاحی خوای گەورەتان لێ بێ، میوانانی ماڵی خوا جەژنتان دووبارە پیرۆز بێ. خوای گەورە هەموو ڕۆژێکتان بکاتە خۆشی و شادی و ئەم جەژنە بکاتە مای خێر لە هەموو لایەکمان و قوربانی هەموو لایەکمان وەربگرێ، شفای نەخۆشەکانمان بدا، ژیانمان بۆ خۆشکە. خوای گەورە هەموومان دەربکا لەم نەخۆشیە و ناخۆشیە. اللهم ئامین. مسلمانە بەڕێزەکان، باسی صفەتێ بکەین لەو صفەتانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەردەوام بووە لەسەری و پێغەمبەران و بە تایبەتی لە جەژندا ئینسانی ئیماندار ئەبێ زیاتر پرە بدا بەم صفەتە جوانە. ئەو شەوەیە هەتا بتوانین با لێبوردە بین. عنوانی وتارەکەمان ئەوەیە، واتە باسی لێبوردەیی ئەکەین. پیاوچاکان چیان فەرمووە لە دەربارەی کە لێبوردەیی ئینسانی ئیماندار، یعنی لێبوردەیی زۆر بێ لە ئاکار و لە ڕەوشتیدا ئەبێتە مایچی. ئیمامی شافعی ڕەضا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ باشترین ئەلکەیس العاقل، واتە کەسێکی زۆر ژیر، ئەو کەسانەی کە زۆر ژیرن زۆر عاقڵن. ئیمامی شافعیە فەرمێ ئەو کەسەیە کەچی زۆر لێبوردەی هەیە. ئەفەرمێتش ومن استرضى فلم يرضى فهو شيطان. هەر کەسێک لەگەڵ کەسێک ئاشتی بوو، ئەگەر هات و عزری هێناوەوە، ئەمە ئەگە عزرەکەی قبول نەکرد، ئەوە بزانێ ئەو کەسە باش بزانێ خۆی شەیطانە، چونکە عزرەکەی لێ وەرنەگرتەوە. چونکە چاک بزانێ ئیمانداران ئێمە هەمومان مرۆڤین، مرۆڤش معەڕەزە بۆ هەڵە. وا مەزانە بڵێ بەخوا هەتا بمێنم گردنی ئازا ناکەم. تۆ خۆت چیت لە دیوانی خوا هەتا ئاوا بڵێ؟ وەکانە الئینسان ضەعیفە، مرۆڤ زۆر زەعیفە. ئەمە چییە ئەم خودەی ئەمە بیگرین بە خۆمان وەڵا هەتا بمێنم لە ناخا گردنی ئازا ناکەم؟ ئەی کێ ئەڵێ هەزاران مسلمان هەیە گردنی تۆ ئازاکە؟ ئەی کێ ئەڵێ خوا گردنی تۆ ئازاکە؟ بۆ تۆ نەپاکی ئیلا تۆ گردنی خەڵک ئازا نەکەی نەچێتە باشتەوە؟ نەخێر، وانییە. ئەم پیاوە بەڕێزانە سێر کە بزان چی ئەڵێن. خۆ ئێمە لە چاوی ئەمانە هیچ نین. فەرمویان ئیمام ئەحمەدە فەرمێ بن حەنبەل 9 إعشار حسن الخلق في التفاؤل. واتە فەرمێ لە زۆرینەی ئاکار و ڕەوشدا فەرمێ نۆینەی لاعینی لە دانۆیی ئەوەیە لێبوردە دەبێ. لە دانۆی صفەتی ئینسانی ئیماندار و مسلمانی ڕاستەقینە لێبوردەیی تایە. یعنی یەکێکی تیانیە کە بڵێ لێی نابورم. ئەگە بڵێن لە 100 ئەتوانین بڵێن لە 190 لێبوردەیی هەیە، ئینسانێکی مسلمان، ئینسانێکی دیندار، ئینسانێکی ئیماندار، ئللا دەی نەبێ. فەرموویانە ما زال التغافل أرقى شيء الكرم. ابن جەوزیە فەرمێ یەکێ لە کەرامەتی پیاوچاکان، یەکێکی لەو ڕەفتارە و ئاکارە جوانانەی پیاوچاکان و صالحین ئەوەیە زۆر لێبوردەیان بووە، زۆر لێبوردەیان بووە بەرامبەر بە ئیمانداران، بەرامبەر بە مسلمانان. ما زال التغافل من شيء الكرام. ئەفەرمێ ئەم پیاوە بەڕێزە کە سوفیانی تەوریە، یەکێ لەوانە ئەڵێ لێبوردەیی ئەبێتە مایە ئەوەی کەرامەتی ئەم بەشەرە، ڕێز و تەقدیری ئەم بەشەرە، کە کاتێ لێبوردەیە هەر ئینسانێ لێبوردەی زۆر بێ، خەڵکیش زۆر خۆشێوێ، خواش پێی خۆشە. جەلە جەلال و پەروەردگار بەینی ئاسمان و زەوی، یان زەوی و ئاسمان با بڵین، گوناح بکە مرۆڤەکەی تەماشاکە ذاتی ئەڵڵاه بگەڕێتەوە بۆ لای خوای گەورە لێی خۆشەوێ. کەسی وایە لەناو ئێمەدا یەک قسەی کردووە لەوێ 10 ساڵ لەگەڵ یا قسە نەکا، ئەڵێ شوێنکەوتووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەڵێ ڕێبازم قورئانە. تەماشاکە ذاتی ئەڵڵاه بەین و ئەرض و ئاسمان تاوان گوناح سەرپێچی بکەی، بگەڕێیتەوە تەوبە بکەی، خوا لێت خۆشەوێ. ئەمە بەندەیەکە یەک قسەی کردووە تەماشاکە سێرەکەی لە دڵی هەڵی گردووە، ئەڵێ نازانی، من نەزانم لە دڵیا چییە، تۆ چێ زانی؟ بەخوای چی لێ نازانی؟ بەخوا بەس من ڕووکەشی تۆ بینیم، دڵ بەس خوا زانێ چی تایە.
نابێ ئەمەنە حاقد بین ئەوەنە دڵمان بغزی تیابێ کینەی تیابێ ئیماندار کەی وایە سێم پیاو چاکانە کە چۆن بوونە چۆن باسی یەکەن و چۆن ئەڕواننە ئاینە پیرۆزەکەی خۆیان بەرجەستەی دەکەن لە ژیانی خۆیاندا وەک ئێمە نییە ئێمە جەژنیش ناچینە ماڵی یەکتری ئەمەنە ڕق و قینا لە دڵمانە ئەوەنە بغزا لە دڵمانە هەرێکی عوزرێک دێنینەوە بۆ خۆمان خوا عوزرەکانمان خوا زانێ کامەی قبوڵە تۆ ئەمڕۆ پاسایەک دێنیتەوە منە هێنمەوە ئەوە هێنێتەوە بەڵام ئایا ئەو عوزرانەی کە من و تۆ دامان ناوە لای خوای مەقبولە جوابی هەڵگرە بەو ڕۆژە جوابی هەڵگرە بەو ڕۆژە چیتەم ناچمە ماڵی فڵان لەبەر خاتری فڵان لەبەر خاتری ئەوە ئایا ئەوە خوا پێی خۆشە ئەبێ ئیمانداران ئێمە خۆمان پاکەینەوە جەژن یعنی چی مسلمانان یعنی سێم پاکی جەژن یعنی چی یعنی تەبایی جەژن یعنی چی یعنی هاتشۆی یەکتری جەژن یعنی چی ئەبێ سنگمان پاکەینەوە بۆیە پیاوچاکان فەرمویان ئیمامی عومەرە فەرمێ ئینەما نأخذكم الآن بما ظهر لنا من الأعمال ئەفەرمێ ئێمە تەماشای مسلمانان ئەکەین بە کردارەکانی کرداری چۆن ئاوا تەماشا دەکەین بەڵام ئەفەرمێ بەڵام تەماشای ئەوە ناکەین بزان چی لە دڵیایە ئێمە نازانین چیا لە دڵیا خوا خۆی ئەزانێ چونکە ئێمە ئەوە ئیشی خوایە تۆ بڵێ من نەزانم چیا لە دڵیا تۆ نازانی خوای گەورە محاسەبە ناکا لە دڵەکانمان بەڵام لە کردارەکان من تەماشای تۆ دەکەم کردارت چۆنە ڕەوشتە چۆنە جوانە باشە ئەو کاتە منیش باش دەبم بەس خراپێ خۆ نابێت تۆ خراپی لەگەڵیدا خراپە بە خراپە چارەسەر ناکرێت خراپە بە چاکە چارەسەر ئەکرێت ئیمانداران لەوەیە مودەیە بڕا خۆ نابێت تا قیامەت هەر بڕوا کەسێک کە قسەت لەگەڵانی خۆ نابێت تا قیامەت بڕوا ئەبێ مودەیەکە و دوایەوە ئەوە نەمێنێ و تیایدا نەبێ ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەچینە لای یەکێکی تر لەو ئیمامانە دوای ئیمامی عومەر ئەفەرمێ ومن حسنت علانية نحن لسرتي أرجع هر کسی ئاشکاراکەی مان بینی باش بوو ئەوە سڕەکەی تر عزری بۆ دەینەوە یان لی ناپرسینەوە ئایدی ئێمە نییە بەڵام ئەوەی ڕووکەشە لە ڕووکەشا چی هەیە ئەوەیە کە پێی دەڵێن فەرمویان تەماشاکەین پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئوسامەی کوڕی زەید وتی ئەی پێغەمبەری خوا زەلامێکم کوشت پاشەوەی وتی لا إله إلا الله پێغەمبەری خوا فەرمووی ئوسامە زەلامێکت کوشت وتی لا إله إلا الله پێغەمبەری خوا تووڕە بوو فەرمووی ئوسامە زەلامێکت کوشت وتی لا إله إلا الله وتی ئەی پێغەمبەری خوا بەڵێ بەڵام لە ترسا وتی ئەوتی ئوسامە دڵت شەق کرد بزان لە ترسا وتی ئەم شێژێ کوڕە مامۆسات فڵان تۆ نازانی چیا لە دڵیا بۆ تۆ زانی قڕ بەسرت قڕ بە عەقڵت کە لێ زانی بەخوای چی لێ نازانی هەر کەسێ وا بڵێ ئەوە پێغەمبەری خوایە ئەڵێ دڵت شەق کرد نابێت زەلا ئینسانی وایە کابرا ئەچێتە ماڵی کاکاڵێ هەڵام نەمزانی کابرا ئەمەنە حاقدە یەمان دڵی پاک نابێتەوە ئەوە قسەکەی شافیعی گرێتەوە ئەوە شەیطانە چکە دڵی پاک نابێتەوە بەرامبەر موسڵمان ئەگەر وابین ئیمانداران وریابین دڵمان ئەمەنە پیسی و ژەنگی گردبێ بەخوا تامی ئیمان ناکە بەخوا تامی دینداری ناکەی با بزانی ئەم دڵە ئەم سێنگە پاکە خوا دایە پێت بە پاکی ئەوێ تۆ پڕی حەقد و بغض و چینە بکەی بەخوا ئیمانە تۆرێ بەخوا شیرینی ئیمان لە دڵان نامێنێ ئەو دڵانە تۆرێ و ئەڕوا لەو دڵانە جێی نابێتەوە موسڵمان عەزیزەکان پێی فەرموو ما زال يكره يتكرره واتا پێغەمبەری خوا دووبارەیە کردەوە سێبارەیە کردەوە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئیمامی جعفەرە فەرمێ ئەگە برایەکت هەڵەیەکی کرد بەرامبەرت ئەفەرمێ ئەگە برایە هەڵەیەکی کرد عوزرێکی بێنەوە یەک عوزری بۆ بێنەوە ئەڵێ ئەگە بە عوزرەکە قایل نەبووی بچۆ حەفتا عوزری بۆ بێنەوە ئەگەر حەفتا عوزرەکەش نەبوو ئەفەرمێ دیارە کێشەیەکیە دیارە نەخۆشیەکیەیە دیارە شتێکی تر هەیە بیخە ئەو پاڵی ئەوانە تەماشای پێغەمبەری خواکەن صلی الله عليه وسلم ئەم قسەی ئەم پیاوچاکە لەوە تێ پێغەمبەری خوا ڕۆژانە 7,000 و تێدی ئەستەغفر الله
واتە گەڕاوەتەوە بۆ لای خوا پەشیمان بۆتەوە کەواتە ئێمە با عوزرێک بێنینەوە بۆ موسڵمانێک با دوو عوزر بێنینەوە با پێنج عوزرین بەخوا هەیە نی عوزرش نایەنێتەوە بەخوا هەیە ڕبع عوزرێکش نایەنێتەوە بەخوا هەیە هەر لە هەوەس قسەی لەگەڵا ناکە هەر بە هەوەس قسەی لەگەڵا ناکە هەیە فیزی دلە تەکەبوڕە ێجا فڵان کەس چێمە قسەی لەگەڵا ئینسانی وامانەیە ئەمە گشتی هەیەم دیاردەیە بۆی من باسیەکەم لە خزمەتی جەنابتانە ئەبێ خۆمان ڕاستکەینەوە خۆمان ڕێککەینەوە دڵمان پاکەینەوە ئەگەر وا نەبین وریابین ئەو کاتە لەوێ عیبادەتەکانمانش هەباء منثوڕا خوا پەناماندا وەک پوش بێ بڕاو خوای گەورە لێمان وەرنەگرێ ئەمجا تەماشاکەین خذوا العفو خوای گەورە فەرمێ بە پێغەمبەری خوا ئەی پێغەمبەری خوا ئەوانە خراپەکەم بەرامبەرت تۆ چاکە بکرد خوای گەورە بە کێ فەرمێ بە خۆشەویستەکەی خۆشەویستەکەی بەرامبەر کێ عەفوی هەبێ بەرامبەر ئەوەی کە نایناسێ کە کافرە ئەی تخوا موسڵمانێکە ئیماندارە شان بە شانت نوێژەکە خوا ناسێ تۆ لێ خۆش نابی بۆیە ئیمامی مجاهید لە تەفسیری ئایەتە فەرمێ القبول الإعذار والعفو واتە عوزرەکان وەرگرین ئەوەی عوزری هێناوە وەرگرین ئەوەی داوای عەفوی کرد عەفوی بکەین ئەم پیاو چاکانە فەرموویانە تەماشای یوسف کە عەلەیهی سەلام براکانیان چی پێ نەکردن ئەگەر لەگەڵ برایەک تا قسەت نییە چی برای دایک و باوکی چی برای دینیش براکانی یوسف قسەی یوسف بێنە بەرچاوتان چیان پێ نەکرد لێیاندا خستیانە چاڵەوە فرۆشتیان هەموو شتێکیان پێ کرد بەڵام دوایی کە یوسف براکانی ناسیەوە چی وت ئەوانەی هێناوە هەمووی نەخێر هەمووی لە فکر کردبوو نەبی یوسف عەلەیهی سەلام وتیان ئێمە ئینا کونا لەخاطئین ئەمجا فەرمووی یوسف عەلەیهی سەلام خوای گەورە گەڕێتەوە لا تثريب اليوم لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين يوسف ليان خوش بو خواش ليان خوش بو تماشاکە ئیمانداران مسلمانانی بەڕێز ئەبێ ئێمە لێبوردمان زۆر بێ ئەبێ دڵمان پاک بێ بەرامبەرێک ئەبێ عوزرەکانێک تری قبول کەین دنیا ئەوە نایەنێ دنیا تەواو دەبێ دەڕوا کەس نازانێ ئێساتێکی تر کێمێنێ کێمرێ کەی دنیاوە دێنێ خەڵک لە خۆ عاجزکەی یەواش یەواش هەوڵدا دانیشە مراجعەی خۆ بکە ئەو کەسانەی کە لە جەژندا بە تایبەتی چۆ ماڵیان قەینا با بڵێ ئەو هات منەتی منی وەرگرت قەینا تۆ بۆ خوا بڕۆ با بڵێ ئەو هات بۆ لای من ئەم لوتی لە ئاسمان بوو قەینا بڕۆ لەبەر خوا بڕۆ خوا بەرز دەکاتەوە ئەوانە لێوێ مەدە ئەوانە مەخە بەرچاوت مەی خەشاشەیە مەڵێ فڵان نایەتە ماڵم منش ناچمە ماڵی ئەمە سیلەی ڕەحم نییە ئێمە گرمانتە بەر پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام سیلەی ڕەحم ئەوەیە کەسێ نەیەتە ماڵی تۆ بیشتە ماڵی ئەگەر ئەو هاتە ماڵت ئەو کاتە واجبە و حەقە لەسەر تۆ بیشتە ماڵی منەتی تیان نییە بڕۆیتە ماڵی مسلمان عەزیزەکان ئەبێ وریابین ئەمجا فەرمی ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەعقەل الناس عاقڵترین مرۆڤ و عاقڵترین کەس و مرۆڤێک مسلمانێک ئەوەی عوزری خەڵکی قبول دەکا عوزری خەڵکی قبول ئەکا پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام ولا أحدا أحب إليه العذر من الله هیچ کەسێ هیچ شتێک لەسەر دنیادا وەک ذاتی ئەڵڵاه پێی خۆش نییە کە کەسێ عوزر بێنێتەوە خوا لێی خۆشێ بۆ بەندەکانش ئەزانی ئەگەر مسلمانی هات عوزری لای تۆ هێناوە عوزرێکی هێنا بۆ هەر بابەتێک بوو لەم بابەتە ئەگەر تۆ قبوڵ نەکرد بڕوات هەبێ خوا ڕقی لێت هەتا عوزرەکەی قبوڵکی ئەوە چاک بزانە چونکە خوای گەورە ئەو کەسانەی خۆشەوێ عوزری خەڵکی قبوڵەکە مسلمانە بەڕێزەکان ئەمجا فەرمیێ ولا شخص أحب إليه العذر من الله هیچ کەسێکش کە عوزرێنێتەوە لە دیوانی خوا خوای گەورە زۆر پێی خۆشە مسلمانە بەڕێزەکان ئەبێ ئەمە بەرجەستە بکەین لە ژیانی خۆماندا ئەبێ ئەم شتانە کەواتە پەرەی پێ بدەین ئەگەر وا نەبین ئیمانداران ئێمە ئەو ئیسلامە پاکەمان پێ نەگەیاندووە ئەبێ دڵمان پاکەین و ڕجاتان لێ یەکەم دڵمان با پاکەینەوە بەرامبەرێک ڕجای خواتان لێ یەکەم تخوا هەموومان ئەڵێن گردنمان ئازا بێ بەخوا گردن ئازایی ئەمڕۆ وشێ بەخوا هین دڵ نییە وەڵڵی خوا ئەو گردن ئازایی ناوێ لە من و تۆ تخوا ئێمە جەژن نەکەین زۆرینەمان لە جەژن ئەڕۆینەوە نوێژی جەژن ئەڕۆینەوە
باشە نوێژی جەژن یعنی چی؟ یعنی نوێژ هەندێک مسلمانە تا ئیساکە تێگەیە نوێژی جەژن بەس نوێژ کەو بڕۆ بەخوا ئەمە نییە. هەندێک خەڵک وازانێ نوێژی جەژن بەس خوتبەکە گوێ بگرە و بڕۆ بەخوا ئەمە نییە. بەخوا نوێژی جەژن بەس بێن نوێژێکە بکەین وەک نوێژ سونەتە دوایە وتارەکەش پێویست نەبێ لەوەیە گەردنئازایەکە ئەولیاتی گشتێتی. مسلمانی وایە گەردنئازایی چی؟ نەتێ بۆ نوێژی جەژن هەتا ئێوارە ئەخەوێ قاپەکەی دائەخا کەس نێتە ماڵی. سبحان الله. ئەگە ئەم ماڵانەی ئەمڕۆ بەداخەواڵێم ئەگە ئێستا باوک و باپیری ئێمە لە قەور دەرەکەی قەسەم بەخوا هەمومان لە ماڵەکان دەرەکەی ڕەزیل چروک تخوا لە زمانی قەدیما پیاوە پشتپێکانە خەڵک کردیە لە جەژنا قاپی داخە تخواشتی وا بووە تخوا لە جەژنا دیتە خەڵک نەچێتە لایەک کورە عەیبەم سیفاتانە والله عەیبە بقرآن عيبا صفاتنا لنا ويمايا خمانج ناونا مسلمان خمانج ناونا دين